کرونا و کۆتایی شارستانیەت جیهان لەژێر چەپۆکی کۆرۆنادا کۆرۆنا ڤایرۆسێکی کیشوەربڕ کۆرۆنا جیهان بەرەوچوێ دەبات لە سەروبەندی ڕووداوەیەک لە دواییەکەکاندا بەتایبەت دوای بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە زۆربەی وڵاتاندا جیهان بەرەوچوێ مل دەنێت کۆرۆنا بووەتە گەرمترین سەردێڕی میدیا و مانشێتی ڕۆژنامە و گۆڤار و تەوەری سەرەکی کۆنگرە ڕۆژنامەوانیەکان دادێت زانیاری و هەواڵە بە پەلەکان لەبارەی ڕێژەی توشبووان و ژمارەی قوربانیەکانی کۆرۆنا لە ڕەوتێکی خێرادایە بەشێکی زۆری شارە بەناوبانگ و زەبەلاحەکانی گیان لە ژێر تارمایی کۆرۆنادا خامۆش و کپو و بێدەنگ بوون ئەوەش دوای ئەو هەموو جم و جۆڵە بازرگانی و گەشتیاریەی کە شارستانێتی نوێ بەخۆیەوە بینی بووی ڤایرۆسی کۆرۆنا پەتایەکی گیانی کوشندێ بەوتەی پسپۆڕانی تەندروستی هەر ڕەشە لە کۆی مرۆڤایەتی و زەوی و شارستانیەتی نوێ دەکات لە ژێر کاریگەری ئەم ڤایرۆسەدا گیان لە شڵەژان و دڵە ڕاوچێدایە بەتایبەت دوای بڵاوبوونەوەی گرتە ڤیدۆیی ئەو توشبووانەی لەسەر شەقام و شۆستە و شوێنە گشتیەکاندا بەدەست ڤایرۆسی کۆرۆناوە دەتلێنەوە و لەسرە مەرگدان لەلایەکی تریشەوە پرۆسەی خوێندن لە زۆرێک لە قوتابخانە و زانکۆ و پەیمانگاکانی گیان ڕاگیراوە قوتابخانەکان وێزگەکانی شەمەندەفەر فڕۆکە خانەکان ناوچە گەشتیاریەکان بازاڕ و شەقامە سەرەکیەکان خامۆش و چۆڵ بوون سەرەتا ڤایرۆسی کۆرۆنا لە دیسەمبەری ساڵی ڕابردوو لە وڵاتی چین و بە دیاریکراویش لە شاری ووهان سەری هەڵدا و بڵاو بووە دواتریش پریشکی ئەم ڤایرۆسە گواسترایەوە بۆ بەشێک لە وڵاتانی ئاسیا و ئێران لە دوای چین ئەم ڤایرۆسە هەڕەشە لە زۆربەی وڵاتانی ئەوروپا و بەتایبەت ئیتاالیا دەکات ڕێژەی گیان لەدەستدان لە وڵاتە لە ئاستێکی مەترسیداردایە بەوتەی بەرپرسانی حکومی ڕۆژانی داهات و دۆخەکە لە ئیتاالیا خراپتر دەبێت لەلایەکی تریشەوە سەرۆگۆزیرانی بەریتانیا دەڵێت چاوەڕێی مەرگی ئازیزانتان بکەن You had one of two key symptoms, a high temperature or a new and continued. ئەم ڤایرۆسە زۆربەی گۆڕەپانەکانی چۆڵ کردووە و خولی یاریەکانی تۆپی پێی پاک خستووە. هەروەها سرود و ڕێوڕەسمە ئاینیەکانی نێوپەرزگاکانی ڕاگرتووە. لە نوێترین دیمەندا کەعبەی پیرۆز و قودس و پەرزگا و کڵێساکان چۆڵ کراون بەهۆی مەترسی تەشەنە سەندنی ئەم ڤایرۆسەوە. جموجۆڵی ناوفڕۆکە خانەکان و هۆتێل و مۆتێل و بازاڕ و مۆڵەکان و سەر شەقامە گیانیەکانی پەک خستووە لە بەشێکی زۆری وڵاتانی گیان باری نائاسایی بۆ ڕووبەڕووبوونەوەی مەترسیەکانی کۆرۆنا ڕاگەیەندراوە ئەوەی جێی سەرنجە هیچ وڵاتێک بە زلهێزەکانیشەوە ڕیسپەر نین لە بەردەم مەترسیەکانی ئەم ڤایرۆسەدا لە ئەمریکا دۆنالد ترامپ ڕاپێچی پشکنینی کۆرۆنا کرا دەنگۆی توشبوونی چەند سیناتۆرێکی ئەمریکیش لە ئارادایە دۆخی ئەمریکا ناجێگیر و مەترسیدارە لەگەڵ بەرزبوونەوەی ژمارە گیان لەدەستدان و ڕێژەی توشبووان بە کۆرۆنا هەروەها چەندین ئەستێرە و ڕاهێنەری بەناوبانگی یانە گیانیەکان بە گومانی توشبوونیان بە ڤایرۆسی کۆرۆنا ڕاپێچی پشکنینی تایبەت کراون ئەم ڤایرۆسە جیاوازی ناکات نە لە جوگرافیا نە لە چەک و جبەخانەی سەربازی نە لە هەژمون و پێگەی سیاسی وڵاتان لە چەند هەفتەی داهاتوودا پێدەچێت زۆربەی شارە زەبەلاحەکان ببنە شانۆی تارمایی کۆرۆنا لە ئێستادا بەشێکی زۆری دانیشتوانی گیان لە نێو ماڵەکانیان بە ترس و دڵە ڕاوچەیەکی قوڵەوە لە بەردەم تیڤیەکاندا یان لە سۆسیال میدیا و ماڵپەڕە ئەلیکترۆنیەکان سات بە سات بەدواداچوون بۆ پێژات و ڕووداوەکانی تایبەت با کۆرۆنا دەکەن بەتایبەت کە ئەم ڤایرۆسە بە پەتایەکی کیشوەربڕ ناو دەبرێت و بە خێراییەکی زۆر لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر دەگوازرێتەوە و خەریکە بە تەواوی جیهان ڕادەماڵێت بەڕای پسپۆڕانی تەندروستی ئەوەی دۆخەکەی هێندەی تر دژوارتر کردووە تا ئێستا لە تاقیگەکاندا هیچ ڤاکسینێکی دژە کۆرۆنا نەدۆزراوەتەوە لەلایەکی ترەوە پرسیاری ئەوە دەکرێت ئایا کۆرۆنا چەکێکی بایۆلۆژیە و زلێزەکان بۆ لاوازکردنی ئابووری و پێگەی سیاسی و هەژمونی یەکتر بەکاری دەهێنن بەشێک لە میدیا و بەرپرسە سەربازیەکانی رووسیا
امریکا با بلاو کرنوی ویروسی کرونا تومت بردکن با امان جی لاواز کرنو ویران کرنی آبوری نیارکانی کرونا هر بطنها کاریگری لسر بازار ربچوککان دروز نکردو بلکو کاریگری لسر جنگ هستیارو گورکانی آبوریو بازارو پشک جیانیکانیش دروز کردو او سنگی بازارکان به هوی ام ویروسو تواو تیکت شو نرخی نوت هار ری کردو لحرمی کردوسانیش دوخکه لجیان جیانا کردو بلکو پیدا چیت بارو دوخکه مترسی دارتر بیت باو پی حرمی کردوسان هاوس نور لگل ایران کلی سادا او ولاتا به ایچ یک لناوندکانی بلابونوی ویروسی کورونا دادن ریتو روژانه چندین توش بو لسر شقامو لنیو شوینه گشتیکان دا لدیمنه کی تاو تراجیدیا دا جان لدست دادن بایه لینه پیوندی دارکان لحرمی کردوسان بریاری قدغی هاتو چویان در کرد زور بی شقامو بازار سرکیکانیش داخران.